یک دەستپێکی بەڵگەوباوەتەکان شمان ئەشنێ لای تەوەری سەرەکی ئەم ئێوارەمان. زۆرجار لەوانەیە بۆ خۆشتان بینی بێتان بەداخەوە کەسانێک هەن کە لەبەر ئارەزووی خۆیان لەبەر قازانجی خۆیان چەک هەڵ ئەگرێن و بە شێوەیەکی ناسایی بەرەو شاخەکان ئەڕۆن بەرەو ناوچەکان ئەچن کە لەوێ ئاژەڵە کێویەکانی تایە بۆ بە شێوەیەکی نائاسایی و نایاسایی ڕاویان ئەکەن. بێگومان لەوانەیە زۆرجار ئەو ڕاوکردنەش وا بکات کە مەترسی دروست بکات لەسەر ژمارەی ئەو ئاژەڵانە بەتایبەت ئاژەڵە کێویەکان. ئەمڕۆ ئەمانەوێت باس لەسەر ئەوە بکەین کە دیاردەی ڕاوکردن لە هەرێمی کوردستانە تا چەند مەترسی دروست کردووە لەسەر ئاژەڵە کێویەکان. هەر بۆ ئەو مەبەستەش بەوەی کە وەڵامی پرسیارەکانمان دەست بکەوێت ئەچینە لای میوانی بەڕێزی ئەم ئێوارەمان بەڕێز سەروەر قەرەداغیمان لەگەڵای کە بەڕێزیان هاوسەرۆکی ڕێکخراوی سروشتی کوردستانن. سڵاوە لێبێ ئێوارت باش بەخێراتی. با وەک دەستپێک لەوێەوە دەست پێ بکەین کە دیاردەی ڕاوکردن بەداخەوە لە هەرێمی کوردستان تا ئێستا چه قەبارەیەکی لەڕووی زیانەوە لەڕووی کەمکردنی ژمارەی ئاژەڵەکانەوە لە هەرێمی کوردستان لە ژینگە و لە سروشدا دروست کردووە؟ بەڵێ، دیارە لە باشووری کوردستان ڕاوکردن لەلایەن ڕاوچیانەوە بەپێی ڕێنمایی لەلایەن دەستەی پاراستن و چاکردنی ژینگەوە ڕێکخراوە. واتە هەر کەسێک کە لە باشووری کوردستان وەکو ڕاوچی ئەیەوێت ڕاوی هەندێک لەو ئاژەڵانە بکات کە جۆرەکانی دیاری کراوە، ئەتوانێت مۆڵەت لە ڕێگەی فەرمانگەی ژینگەکانەوە مۆڵەت وەربگرێت و ڕاو بکات. بە هەر کەسێک ئەگەر کۆمەڵێک مەرجیان داناوە کەەوە بە تەفاسلی لە ناو ڕێنمایەکە هەیە، ئەگەر مەرجانەی تیاوێت ئەوە ئەتوانێت ئەو جۆرە ئاژەڵانی کە دیاری کراون ڕاوی تیا بکات. بەڵام هەندێک کەسی تر هەن کە وەکو ڕاوچی ڕاو ئەکەن بەبێ وەرگرتنی ئەم مۆڵەتە لە فەرمانگەی ژینگەکان. ئەمەش وای کردووە کە بیانی ناهاوسەنگێکی لە ناو سروشتا دروست کردووە و بەشێکی زۆری لەو ئاژەڵانە ڕوبەڕووی بریندارکردن و کوشتن کردووەتەوە. و زۆر جاریشەیە لە کاتی وەرزی زاوزێدا ئەم ئاژەڵانە ڕوبەڕووی ڕاوکردن و بریندارکردن ئەکرێنەوە. بەڵێ، ئەو گیانداری کە زۆر ڕاوەکرێت لە هەرێمی کوردستان ئێستا چ گیاندارێکە زۆر زۆر کە ڕاوەکرێت و چ گیاندارێکش مەترسی لە ناوچوونی لەسرە و لەگەڵیشە ڕاوەکرێت. لە ڕاستیدا ئەمە وەڵامێکە ینی دیوێکی زانستی هەیە، بۆیە من ناتوانم بە ڕاستەوەڵامژینەوەیەوە تا ئێستای من نەمان بینیوە کە هەبێت. بەڵام بۆ پێی کە ئێمە وەکو ئەوەی کە پارێزەرانی مافی ئاژەڵ و باڵندەکانیان پارێزەرانی سروشتین لە ڕێکخراوی سروشتی کوردستان کاراکەین و چاودێری ڕەوشی مافی ئاژەڵ و باڵندەکانەکەین لە باشووری کوردستان هەست بەوەکەین کە دەستدرێژیەکان بۆ سەر ژیانی ئاژەڵ و باڵندە کێوەکان ڕووی لە زیادبوون کردووە و ڕوو لە زیادبوونیش ئەکات ئەگەر لە ڕێگەی یاساوە و لە ڕێگەی توندکردنی سزاکانە و بەرزکردنەوەی ئاستی ڕۆشنبیری تاکەکانی کۆمەڵگاوە ڕێگەی لێنەگیرێت. ئەمە زەنگێکی مەترسیدارە. ئەزانین کاک سەروەر، لە کۆمەڵێک لە وڵاتان کۆمەڵێک ناوچەیی ژێر کۆنترۆل و ژێر چاودێری هەیە، بۆ ئەوەی کە کۆمەڵێک لە جۆرەکانی ئاژەڵ لەو ناوچانە کۆ ئەکرێتەوە لە ژێر چاودێریایە و بەو شێوەیە جۆرەکان و ژمارەکان ئەپارێزن. لە هەرێمی کوردستان ئەبینین ئەم ناوچانە بەداخەوە زۆر کەمە. ئەمە تا چەند هەوڵێکە بۆ ئەوەی کە ژمارەی ئاژەڵەکان بتایبێت ئەو ئاژەڵانی کە ژمارەیان ڕوو لە کەمبوونەکان بپارێزرێن؟ بەدڵنیاییەوە یەکێک لەو ینی هەنگاوە گرنگ و جدیانی کە پێویستە بگیرێتە بەر وەکو پلانی حکومەت و ڕێکخراوەکانیش دروستکردنی ناوچەی پارێزراوی سروشتیە بۆم ئاژەڵ و باڵندانی کە هەن. بۆیە بە خۆشحاڵیەوە یانی وە جێگەی خۆشحاڵێک کە لە باشووری کوردستان ناوچەی پارێزراوی سروشتی هەڵگورسەکران هەیە. بەڵام تا ئێستا لە ئاژەڵێک لەوێ ڕاگرن زۆرێک لەو ئاژەڵانی کە با بڵین لە ناو سروشتی باشووری کوردستان هەن لەو ناوچەیەشا پارێزراون و توانراویشە لە کۆمەڵێک ڕۆ هەندێک کۆڵینەوەی لێ بکرێت لەلایەن تیمە ناوخۆیەکان و تیمە بیانیەکانیشەوە، کە من جێگەی خۆشحاڵیە. بەڵام هەندێکیشان هەیە سەر ڕاهەبوونی و ناوچە پارێزراوەش ڕوبەڕووی کوشتنەوەوانە کراونەتەوە. بەڵام بارحاڵ تا ئێستا لە سنووری پارێزگاکانی تری باشووری کوردستان ئەم ناوچە پارێزراوە نییە. لە ماوەی ڕابردووە ئێمە وەکو ڕێکخراوی سروشتی کوردستان ئەم داوایمان ئاراستەی لایەنە پەیوەندیدارەکان بەتایبەت دەستەی پاراستن و چاکردنی ژینگە کردووە بۆی ئەو ناوچە پارێزراوە دروست بکرێت و ڕێکخراوی سروشتی عێراقیش بە هەمان شێوە پرۆژەی تایبەتیان لەم بارەیەوە هەبووە و کۆمەڵێک هەوڵی تریشەیە بۆ ئەوی ناوچەکانی قەرەداخ و ناوچەکانی دەربەنیخان بکرێنە ناوچەی پارێزراوی سروشتی، کە ئەمە ئەگەر ئەم دوو ناوچەی وەکو ناوچەی پارێزراوی سروشتی باڵندکاری لەسەر بکرێت بەدڵنیاییەوە بەشێک لەو ئاژەڵ و باڵندە کێوانی کە هەن لەو ناوچانە پارێزراوە بن و ئەتوانین بڵین ڕێگە ئەگیرێ لە ئەو دەستدرێژیە بەردەوامانی کە لەلایەن ڕاوچیەکانەوە
اکرید سر بله لماوی رابردوشا اماجه با اکره که هولک هی نوچه که پرز بندی لقره داخل دست پیب کد با نوچه نزیک پینجون و دشتی شهر زور اگرید توا باشوه که چونالای راو لو شوانانه به تعاطی قد اغا بکرد که راوی تیانه که هندگ پلنگی دگمنیش لو نوچانه هی که سرور امیو پرسیار بکم که لحرمی کردوسان لعنکانی برای بردن ایداریه کن اتر امنی بیا یعن برای بردن بیا وکو اولیجنانی که امانجات بیا کرد تا چون همه هنگیان هی لگل یکا با پرزگری کردن لمافی آجال کیوی کن و روها رگریب کن لراو کردن یعن او کو رخ راو کن که رخ راوی که انجی اونو چاو دیری اکن چون او تنسیقی نیوان لعنی برای بردن بینن دیاره همانگی کان به پیو پیویسی نیه که یعنی که پیویسه که هبید بلام ایمه لباشوری کردستانم بابلین کمالک رنمایی و یعنی یاسای تایبت من رو پریزگاری کردن لسروشت و لجنگو لعجال و مالن لکیوی کان هیو پیویسه ام دقیقه سهنه جب جب کرد زور جارهی للاین لعنی جب جب کارو مثلا بونم من پولیسی دارستان و جنگی حال اسی با گرتنی و کسانی که بونم من راوه کن لن دی حالتی شای براسی چاو پوشیان کردو لو کسانی که دا صلاة دارترن یعنی توانه ان نبو که پولیسی دارستان و جنگی رو بروی او کسانه ببنوه بلام لگل وانا کوملک اتوانین بلین پولیس درسان جنگ تارادی با یعنی هولندا و برو برو بنی اوکسانه بلام زور جاره سوکیس زاکان یعنی بریاری داد ورکان وای کردو که ام دوباره بونوی راو یعنی ام ببینین و درگاه کش بر روی اوکسانه بکاته و که ام دیسان هولی راو کردن بدن یعنی اگل را بردوش را راو نکرده به جاره کدر اولدن بر راو کردن اما لباشوری کردستان وک اماجان پیکر یعنی او یا سورن مانه هی مثلا بونو لرین مایی تایبت بر راو کردن یعنی راو کردن و پرستی مافی اجل و بالنده کیوه کن یعنی سزای گنجاوی دانه یعنی به شکل سزانه سزای تندن بلا هم گرفته که ویک ام دادورانه ام دقیقه سینه که خوی جبجه نه کن و تا که تو بونه توانه که برانبر اجلاکه اکرید او توانه که کراوه و او سزایش که هیا سزاکه سزاکه که گنجاوه بلا ام سزای زور به سوکی جبجه اکرید یعنی اصفین ریه بسر او کسانی که رایو هن کردو مش براسی بو بریالی دادورکان اگرد و که ایمه پیمانوه دادورکان نتوان داد پروری با سروش با دیبینن و بیورنی لبریار دانا بلکم ترسنوگانه بریار دن میانه که اونه جر جوره لکاریگری و برحالاو بخوان بجه دیلین بلا هم پیمانوه که دادورکان بیورنی لبریار دانا و بیورنی لجه بجه کردن یاساکانه که بپی او حوکیش یاسانی که هی پیویسته او توانی که انجام دریت سزاکشی برامبر توانه که بینک اوی سزاکش سوکتر بیلا کک سرور لگل قصه کانی جناب تا کاملا گله وینکان من بینید کاملا گله چالاکی کانی ایو بو اوی که روشن بیری که هوشیاری کیش دروس بکره لناو تاکه کانا برای جناب چون اکرده هوشیاری دروس بکره لناو تاکه کانی ایم یا بو اوی که ایم کاتی که اگر مندالک ابینین که دای که باو که للاینی یعنی اوی که کجرا و به هر هو کاریک بید زور بزی من پیاده بلام کاتی که لانه که راو چیک چک حالا گریتو ارواتو آجالک اکوجید و راوی اکا بداخو هیچ کات بیر لونا کات کلانی اما دایک یک بیت که بیچوی هيا ولانی بیچو کی بهوی وای که او دایک شیری پیناد یان خوارنی بنا هینت لناو پچت برای جناب چونه برکرید او سوزا او بزایه و او روشن بیرو هوشیاریه برانبر به جنگو سروج له همو معنا له همو تاکی کی کور دروس بکرید من پیش هموشتی گایم یعنی بخوام خواه پرستم مو چون خواه پرستی لای من باوره بو جورش پرستگاری کردن لسروج لای من باوره واته یک له هنګاو زور گرینګکان او یک ادبی پاریزګاری کردن له سروش له رګز ژوندګان او هاو خاکو زندور او اجلو بالندکان د لای تاګکان کوملګای ام بیو باور امش پی وی سی په پروسې کې یعنی د به همو من پکو کاری وکید براستی اکی او رخ راو ژوندګانی کله به شوري کوردستان یعنی کار اکن ارکی کی زور زور قرسه ورکی کی زور زور ګوریا بلا امش به تنه برخ راو ژوندګان ناکری بو د به همو من د زناو دست یک وین بو بتوانین او پیامو مبستانی کې ام هم انا بتوانین بیګی یعنی کرد و با پیکانی آمده است. بدال نیای و ایم لما وکانی رابر دوا لسرتای دامزرندن و دامزرندنی رخ را وکم منو هول من دوا و همانگی من کرد و چندین کار و چالاکی من لام بار انجام داد. اتوانم بونم منم بس تایبت چکو پیما به توری با بتک تایبت ما پریزگاری کنن لعجل و بالنده کن. بونم من ایم لما و رابر دو یعنی بالنده ها بو کبرین در کرا و یعنی به یک لجور دگمان کن دان لب شوری کرد لجیم لب شوری کرد سانیش. ایم یعنی مسافه 80 کیلومتر من بریو بوی ام بالنده بگینین با وتنری کی تایبت بوی لیره چاره سری بو پر یعنی دو کاج مری رک لامپ زیش کی بیانی و
نشتەرگەری بۆ باڵی ئەم باڵندەیە کراوە و پلاتینی بۆ دانراوە بەداخەوە لە دوای ئەوەش باڵندەکە بەهۆی ئەوەی کەبرینەکەی زۆری بەسەراچووە ئەم باڵندەیە یعنی ئەتوانین بڵێ مردووە ئێمە لەگەڵ ئەمە هاتین ینی پرسەیەکمان ینی چۆڵی باڵندەیەمان بە خاک سپار دوور لە گۆڕستانی مردووەکان و مەبەستمان بوو لەم ڕێگەیەشەوە پەیامە بەڕاوچیەکان بگەینین کە ئەبێ دوور بکەونەوە لە کوشتنی ئەم ئاژەڵ و باڵندە کێویانە و نابێت ڕوبەڕووی مەرگیان بکەنەوە چونکە ئێمە لەو باوەڕاین هەتاوەکو دەستدرێژیەکان بۆ سەر ئاژەڵ و باڵندەکان بەردەوامی هەبێت ئازاردان و بریندارکردن و کوشتنی مرۆڤەکانیش بەردەوامی هەبێت پێمان وایە نەک ئێمە پێمان وایە ژمارە بۆ خۆی لە یەکەوە دەست پێ دەکات ئەبێ ئێمە بۆ ئەوی فێربین ڕێز لە مافی مرۆڤ بگرین بۆ ئەوی کە مرۆڤ دۆست بین دەبێت ئاژەڵ دۆست بین دەبێت سروش دۆست بین ئەگەر ئاژەڵ دۆست و سروش دۆستیش نەبین ئەوا ڕەنگە خەڵکانێکمان لێ دەرچێت ینی لە دەرەوەی چوارچێوەی بنەماکانی ئینسانێتە ڕەنگە ئەمە شتێکی زۆر زەحمەت دێ ئەگەر بۆ نمونە من کە کەسێکم سروش دۆستم بیر لە تاوانێک بکەمەوە لەناو کۆمەڵگا چونکە کاتێک چۆلەکەیەک برینارە بێ بۆ مەرگی ئەو چۆلەکەی من ئەگریم کاتێککە درەختێک برینار ئەکرێت بە هەمان شێوە من ئەگریم یان پرسەی بۆ دائێنێم کە لە ماوەکانی ڕابردووە ئێمە پرسەمان بۆ درەختیش داناوە یان ماتەنگێڕیمان بۆ کردووە و ئەم پەیامانەیان ئەم کارانی کە ئێمە کردوومانە و چەندین کاری تریش لە کاتی وەرزەکانی بەفربارینا ئێمە خۆراک و دانەوێڵی پێویستمان بۆ ئاژەڵ و باڵندەکان ڕۆ کردووە و داوای پارێزگاریکردنمان لێ کردووە و بە تایبەتیش ئێمە کارمان لەسەر بەرزکردنەوەی ئاستی ڕۆشنبیری تاکەکان کردووە و لەو ناوچانی کە گوندنشینن بۆ ئەوەی پارێزگاری لە مافی ئەو ئاژەڵ و باڵندە کێوانە بکرێ ئەمان نەمان کردووە لە ڕابردووە چەندین کاری تریش و بەردەوامیش کار لەسەر ئەم پرسە دەکەین و لە ئەم هەفتەی ڕابردووانەش دانیدە ڕۆژی ڕابردووە ئمە پەیامی ناڕەزاییمان لە بەردەم دادگاوە بەرز کردەوە کە دادگاکان دەبێت بوێر بن لە ئەو وێنانی کە لەسەر شاشەی کورسات نویزیش بڵاو کراوەتەوە بە هەمان شێوە چالاکێکمان لە شاخی بەرانەن ئەنجامداوە لەوێ یەکێکە لە چالاکی زۆر سەرنج ڕاکێشەکان کە لە زۆرێک لە میدیاکان بەڕاستی کاری لەسەر کراوە خوێنێکیان بەڵێن مادەیەکی سوورتانە کرد بەڕێی خۆتان بەڵێ دیارە تایبەت بۆ چالاکی یعنی یەکێک بۆ لەو چالاکی زۆر سەرنج ڕاکێشەکان کە لاەن میدیاکانەوە بەڕاستی کاری لەسەر کراوە من بەستمان بووە کە لە ڕێگەی خۆڕوودکردنەوەمانویان ئەتوانین بڵێین هۆکاری پاڵنەری خۆڕوودکردنەوەی ئێمە بڕیاری ترسنوەکانی دادوەرەکان و ڕاوی بەردەوامی ڕاوچیەکان بووە لە ناو سروشدا کە ئێمەی ڕوود کردوێتەوە بۆ ئەوەی لەم ڕێگەیەوە سەرنجی تەواوی تاکەکانی کۆمەلگا و دادوەرەکان و ڕاوچیەکان بەلای خۆمان ڕابکێشین بۆی ئەو پەیامیان پێبگەین بە کەمترین کات و تێچووە پەیامە بگەینین کە پێویستە هەموومان پێکەوە پارێزگاری لە مافی ئاژەڵ و باڵندەکان کاک سەروەر بەدەر لەوەی کە ئەم ڕووداوانە بەسەر گیاندارە کێویەکانە هاتووە و مرۆڤ زۆر زاڵمانە ڕاو ئەکا بەردەوامیش و ساڵانش هەڵمەتی هۆشیاری هەیە ئەگەر بڵین هەرنیە هەیە بەڵام حەسکردن و ئەو خولیایی کە لەنێو ئەو کەسانی کە لە دێیەکانی ڕابردووە ژیانیان تێپەڕاندووە هەتا ئێستاش هەر حەزیان لەوێ کە ڕاو بکەن لەگەڵ ڕاوکردنە چ کارەساتێکی سروشتی یان دیاردەیەکی سروشتی زیانی بە جۆرە تایبەتێکی ئاژەڵەکان گەیاند بێت لە کوردستان هیچ ئاژەڵێک هەیە ئەسە بۆ هۆی سروشتیشەوە یان بۆ نەگرگرتنی دارستانەکانەوە کە قڕی کردبێ یان بەرەو قەربوون بڕوات ئێوە توێژینەوەی زانستیتان نییە وەتەڕێکخراوەکان کۆبوونەوەی خۆتان هەیە ساڵانە ئەیکەن لەم کۆبوونەوانە باسی چی ئەکرێ باسی ئەم حاڵەتانە ناکرێیان کۆنفرانسەکان کە تایبەتە بە پەلەوەر و تایبەتە بە گیاندارە سروشتیەکانەوەی کە لە کەژوکێوەکان ناژین باز لەوە ناکرێت کە ئایا ئاژەڵێک هەبێ ڕوو لە کەمبوونەوە بکات یان ڕوو لە قڕبوون بکە شتێکی وا بەدی ئەکرێت دیارە لە بەرەوەی ئێمە ڕێکخراوەکەمان یعنی ڕێکخراوێکی خۆبەخشی قازانج دەویستە و توانای هەم مرۆیی و بەتایبەتی یعنی مادیشمان ئێمە محدودە و ئێمە لە پارەی باخەڵی خۆمانانی دەرێنین بۆ کارکردن و ئەنجامدانی چالاکی بۆ ئێمە بەڕاستی لەم ڕۆ نەمانتوانی و یعنی کار لەسەر ئەنجامدانی ئەو توێژینەوە زانستیانە بکەین بەڵام ڕێکخراوی تر هەیە یان ئەتوانین بڵێن ئێمە ئەم کارە بە جۆرە لە جۆرەکان لەبەر من نەمانتوانی و یعنی ڕێکخراوەکانی تر بۆن ئیشیان لەسەر کردووە بۆ من ڕێکخراوی سروشتی عراق و قسەرتاش ئاماژم پێکرد یعنی کاری باشیان لەم بوارە کردووە و ئێستا ئیش لەسەر پۆلێنکردنی ئەم ئاژەڵ و باڵندانەکەن لە باشووری کوردستان و لەسەر ئەوانی کە بۆ نمونە هەڕەشەی لە ناوچوونیان لەسەر لە باشووری کوردستان و جۆرە دەگمەنانی کە لە باشوورە ئەژین ئەمانە هەن بەڵام ئەوانی کە لە ماوەکانی ڕابردووە یعنی ئێمە لە میدیاکانی شەو بینیمانەوە هەندێکیشی با بڵین بڵاو نەکراوەتەوە بۆ نە جۆرێک بۆ لەو پڵنگەی کە لە منتیقەی شەمێران و تاوگۆزی لە منتیقەی هەڵەبجە یعنی بۆ دوو جار یعنی دوو پڵنگ لەو ناوچەیە بۆ بەڵێ کو
کجراو و تنانت او خلکانشی که او راویان کردو روبروی هیچ جور سزایگ نکراو ندو حتی یعنی من ماوی رابردوان باباس کردم بیمان لپیشانگایگ او یعنی من عرض کرده بو یکی اگل او برزانی که باسی کروتی او تی اما کسی کشتویتی ناسیاوی اما لفلان شوین دانیشید او تی است خلکی او ناوچه فلانکس با فلانکس با فلان کوچکه یعنی وکو پالوانی نشانی داد که لراسیام کسب بته یا سعی توانی انجام داده هر کاری که قبل لیاساب یعنی قدری خرایس ریاض یعنی زای بودن را اما به توان اجمالی که لکاتی که کشتنی مروفا کو کشتنی اجلاکش به همان شیوه به پیدا قیاس هم بس لیاسا کن کرد که هی که جبه جج نکری لال کردوسانیان داد و رکان و تنر منوان دنیا که کن لبرم بر جبه جج کنی برگار کنه ای خودی لیاسا که او سزا جوری دیاری کرد ول قانونی عراقی یعنی ل خانوانی که همار کرده تو لارمی کردوسان تعبد پاراست نی مافیا اجلان ایو تا چند کامنت هنیه لسری بوی که گران کاری تیاب کریان همار کرده دیار ل چند سال یعنی یک دو سالی را بردو ل الان دستی پاراست مچاک نی جینگو یعنی رن ما یک درچو تعبد با هم راو کردن و هم پاریزگاری کردن ل مافیا اجل و بالند کن بویم دو لانی تی یعنی لانی کن لانی نرینیه ویش اوی کبون منام ل را بردو تراتن ها بس راو کردنی ماسی لناو دریاچه کنه یعنی رک راو بپی یا صورن مایی جواز لما اون روانی تربون من رک نخرابو ولی من هاتون رک یعنی خسته ولی لعنتی کتیه که آواه بون منا جورج لعجل و جورج لبالنده ام دو عنا کراون با قربانی ببی هیچ توی جنوی کی زانستی دقیق کراون با قربانی لپیناو عجل و بالنده کی وکانی تکل لناو سروش تن باشه و حتی یه سطو اتوانی و آماده کرد او کسانی که راو چین اتوانی در رقیف فرمانگا کانو مالاتی راو بر بگیرتو اما راو بگات که لرابر دو آمن نبود ولی میسام رن مایم ام مولات ادابه ما لانی کی تری تیایا که یعنی لانی کی باشه ایش اویا که سزای بو همو زنده ورکان دیاری کرد واده تو لناو سروشتا او زنده ورانه او اجلانه او بالندانی که هن هیچی به بیست زنی نشد. یعنی اگر تو بون مونه که تا کمریک اکوژید سزای یعنی سزایه. دو پشکی اکوژی به همان شیوه سزایه لناو سروشتا صد زار نرگرامه تی ویتر اما بپی جوری توان کان اگورد بون مونه کشتنی بزنی کی کیوی دم میلیون دینار غرامه تی اگر بچکی لناو سکی بیاد دم میلیون دیناری تر چهل سر اگر دوان بیاد او دم میلیونی تر وقتا 3 میلیون دینار غرامه هر کسی که اوکره ولی خلقه بزنی کیوی کشتوه تنها 25000 دینار غرامه کراوه بداخل چاو پوشی کراوه یعنی قصه که من لیره اگر راتو بوچی بون مونه پولیس دارستان و جنگه حالا سید او کسانی که راوی کردور راو چیکه اگرید باشه بلام دواتر دادور ام رنمایی جبه جه ناکد واتا ام سزایه ناسه پینه دیان پرشت با قوانینی که تره بس یکا بو خوی ام برایی دادور دجی او یاسا کار پیکراونی که لباشوری گلستانه چکو که ده که تو قانونی گینوه دره چید که دقی لسرحات بیه قانونه که پیش خوی الغا کاته و بلا ما من کار با قانونه کونه که اکن کار با منه اکن لانی که تروی لانی جه بجه کار مثلا بونه فرمانگی جینگ کن کار با او اکه یعنی تو اگر بتوی بونه مالاتی راه ورگری آسایی تو یعنی بونه مالات دهاتی بوی تو راو بکید بلام لکاتی که کبونه مونه تو رای کی نه سعید کردو رن مایه که دست جبه جنگ کرد. ای باشه اگر حالت یک تو سزار ندی یعنی اون رن مایه اجرات کن نگیده تبرد. ابی اما کتیش به همان شو بود سیم داد. راست. بله. وایا که اکثر رو بام بگرم و ببشه که لقسه کنی جنابت و هر وحی بر سیار که حال کارم حوان وای که آما جیب و کرد که چجوره لانی آجلای گیا بالندی لک کردستان مصر سیل ناوچونی لسر بگو من از آنین که ام کار نکرد حتی کو آمریک لد ستانه بد حتی کو جمعی او آجلا کن بته بدانی که مترسی لسریانه لکردستان دیاری نکره ایو آمرجت هم باور کرد که ایو وقت رای خرایق دستان زور کراونی بته بل روی دارایی و نتوانم کاری کیو انجام بد آیا بنیاز نیال ل پروسی کار کردن تنها های اوی که لگل رای خرایق کانی تل داره وی هرمی کردستان او رای خرایقانی که لسر استی جهان کار کن با پارسگاری کردن ل بالند کن ل او آجلانی که مترسی ل ناوچونیان لسره هیچ کنتکت هیچ پیوندیک ل نوان تنها های اوی که ل رجی آوان و بلانی کم و کاری کیو انجام بد هر نبیت بابلانی کم و بزنید کردستان او آجلانه با من دیاری بکرد کامانه مترسی لسره یعنی هر تنانت با پارسگاری لجنگی کردستانش دانین زنین و دیاری کنی جمعه آجلکان زور زور گرینگه ایا حال کیو هیا؟ دیاره املا یعنی اما کل چارچیوم رخ راو کاره کین بپی او توانایک یعنی بپی او کار بپی اون دکاره کین کل توانایی ولد صلات من نهی جواز لما در چیوم نتوانی چک وقت آمرجم پیکریم همو تیم کان من خوب بخش اندی کار هیل راسیا حکمت به همو امکانی دی خوی اون نتوانی بیکاد چون رخ راوی کی جنگی توانی بون ملم بوارانه کار بکاد که همو استافکانی خوب بخش به دور رخ راوی قازان جنویز بی بلام وقت آمرجم پیکر و دوبارش یکم و کار رخ راوی سروش عراق لم بر ایشی باشی کردو و
هەوڵەکان ینی جێگەی دڵخۆشین و بەشێک لەوانی پۆلیان کردو و بەشێکی تریشی ماوە کە بەردەوام کاری لەسەرەکەن و ئەمەش دیارە بەڕاستی ئەم ڕێکخراوە بە هاوکاری و پاڵپشتی بەشێک لە ڕێکخراوە نێودەوڵەتیەکان توانی دیکار لەسەر ئەمە بکات واتە ئەو ڕێکخراوە نێودەوڵەتیانە هاوکارن لەم پرۆژەیە و فەندیشی هەیە بۆی ئەمانە جێگەیڕاوێکی نێودەوڵەتیمان لە هەرێمی کوردستانە هەیە چالاکی هەبێ ئێستا ژینگە پارێز تایبەت دوێ بە ژینگە بەڵێ هەن لە بواری پارێزگاریێکی بەڵێنی هەماهەنگی هەیە لەگەڵ ڕێکخراوەنی واتە ڕێکخراوە نێودەوڵەتیەکان هەماهەنگیان هەیە لەگەڵ ڕێکخراوە بەشێک لە ڕێکخراوە نێوخۆییەکاندا بۆی کار لەسەر ئەم پرسە بکەن کە ئەمانە جێگەی خۆشحاڵین بەڵام هەندێک ئیشێ بەڕاستی ئەوەی کە بۆ نمونە بە ڕێکخراوی سروشتی عێراق دەکرێت ڕەنگە بە ڕێکخراوەکەی ئێمە نەکرێت زۆر ئیشیش هەیە بە ڕێکخراوی سروشتی کوردستان نەکرێت بە ڕێکخراوی سروشتی عێراق ناکرێت یان بە ڕێکخراوی کە ناکرێت بۆیە هەر یەکێکمان توانیوانە مەسەلەن ئەو لە ڕێگەیەکەوە پەیامێکی هر دەگەینێمە لە ڕێگەیەکەوە یان ڕێکخراوێکی تر بە هەمان شێوە بەڵام گرنگ ئەوەیە لە دواجارە هەموو هەوڵەکانمان بۆ پارێزگاریکردنە لە سروشت کە سەروەر یەکێتیەک هەیە لە نێوان ئەم ڕێکخراوانی کوردستان بەدە لە ئەوانی کە لە پلی یەکا لە ساڵی 1992 ئیشیان کردووە کو ڕێکخراوەکانی بواری ژینگە ئەمانی کە لەم چەند ساڵی ڕابردووە دروست بوون بۆ خزمەتکردنی هەر یەکێک لەو کەرتانی ژینگە و ئاژەڵ و هەر کەرتێک لە کەرتەکانی ژینگە کە خزمەتیان کردووە ڕێکخراوەکەی جەنابیشتان لەو چوارچێوەیە یەکێتیەک هەیە کە ئێوە کۆ بکاتەوە ساڵانە کۆنفرانس کۆنگرە ببەستن دیارە واقعی کوردستان بەڕاستی دێ لە واقعێکی تاڵە بەڵام سەر ڕای ئەم واقعە تاڵەش ئێمە ینی بەشێکی زۆر لەو ڕێکخراوانە ژینگایانی کە دروست بوون لەم ساڵانی ینی ڕابردووە بووە کە با بڵێن پلێشاودا دروست بوون هەندێکم چۆنەڵی ئاماژی حزبی لە پشتیانەوەی هەندێکی تریان ئاماژی شخص لە پشتیانەوەی هەندێکی تریشیان بۆ کۆمەڵێک بەرژەوەندی مادی ئۆشتانە دروست بوون هەندێکی تریشان کە ئێستا ماونەتەوە ینی چۆنڵی دراون لە هێڵەکان بە پێی کات ئەم ڕێکخراوانە با بڵێن ماونەتەوە ئێستا لە مەیدانی کارکردنان ئەو ڕێکخراوانەی کە ئێستا لە مەیدانی کارکردنە وجودیان هەیە و چالاکی ئەکەن ئەم ڕێکخراوانە بەدڵنیاییەوە ینی هەمانگێکی باش لە نێوانمانە هەیە و لە ماوەکانی ڕابردوو ئێمە ینی چەندین تۆڕ و گروپینمان دروست کردەوە مەسەلەن ئێمە تۆڕی زەویمانەیەکە لە چوارچێوەی پارێزگای سلێمانی و گەرمیان هەڵەبجێ شەید ینی کارەکەی نەم تۆڕە ینی چەندین ڕێکخراو و کەسایەتی و مامەسای زانکوانی لەخۆ کردەوە کە ئەمە جێگەی خۆشحاڵی وەمە هەوڵێکە بۆ یەخستنی تواناکان و هەوڵی تریش هەیە بەڕاستی بۆ ئەوی کە لەسەر ئاستی باشووری کوردستان ینی تۆڕێک دروست بکرێت و لەسەر ئاستی پارچەکانی تری کوردستانی جۆرێک لە کۆدەنگی هەیە و تا ئێمەی ساگە بوون لەگەڵ ڕێکخراوەکانی ڕۆژهەڵاتی کوردستانە ینی پەیوەندیەکی فراوانمان هەیە بەڕاستی ئەمە کاتێککە دێنە باشووری کوردستان چاومان بەیەک دەکەیەوە گفتوگۆ هەیە و بڕیارەکە لە ماوەکانی ئایندەشدا چالاکیمان هەبێت زۆر باشە وەک دواهەمی پرسیاری من کاک سەروەر زۆرجار ئێمە مرۆڤەکان بەداخەوە ئەوەنە قازانجی خۆمان لەبەرچاوە ئەگرین ئەگەر شتێک پەیوەندی بە خۆمانەوە نەبێت لانەیە چاوپۆشی لێ بکەین و بیری لێ نەکەینەوە داهاتوەکەی چی ئەبێت ئەمەوێت وەک کەسێکە لە بواری ژینگە پارێزیە چالاکیت جەنابەت باسی ئەوەکەیت کاتێککە ئەگەر ڕاو بکرێت بە شێوازێکی نایاسایی و بە شێوازێک دوور لە یاسا و لەگەڵ ئەوەشە بە شێوازێک بەدوور لە هەر ئوسلوبێک لە هەر چوارچێوەیەک و لە هەر سیستەمێک ئەمە ئەتوانێت چنا یەکسانیەک شێواندنی تەوازۆنێک دروست بکات لە نێوان ژینگەی مرۆڤەکان و ژینگەی ئاژەڵەکانە زۆرجار لانەیمە بیر نەکەینەوە لە ژینگەی ئاژەڵەکان بڵێن کێشە بۆ من دروست ناکات بەڵام بێگومانەوە تەوازۆنە تێکدرێت ئەمە جەنابە باسی ئەو تێک چوونە بکەیت خوا بەبێ هۆ هیچ ئاژەڵ و باڵندە و زیندەوەرێکی لەناو سروشتا دروست نەکردووە و هیچ یەکێکیش لێ من باوەڕم نییە کە لە خوا داناتر و عاقڵتر بێت چونکە من خوا بە خوڵکنەری هەموو جیهان و مرۆڤەکانیش دەزانم بۆیە ئەبێ ئینسان ینی مرۆڤ لەوە تێبگا کە ژینگە واتە ژیان ینی ئەگەر هەرێکی لەم ڕێگەزە ژینگەیانی کە هەیە ئاوە هەوایە خاکە زیندەوەرەکانە هەر یەکێک لەم ڕێگەزانە ڕوبەڕووی هەر هەڕەشە و مەترسی و لەناوچوونێک ببێتەوە ئەوە ژیانی ئینسان ڕوبەڕووی بۆتەوە بۆی کەوایە ئێمە ینی بەرژەوەندیمان هەیە لەگەڵ سروشتا چکە کاتێککە ئاو پاکە کاتێککە ئاو هەیە یان هەوا پاکە ئەوە ئێمە لەم هەوای هەڵدەمژینەوە ئێمە ئەم هەوایە ئەم ئاوە دەخۆینەوە وم هەوای هەڵدەمژین وی پێویستە هەمومان پێکەوە پارێزگاری لەم سروشتە بکەین کە هەیە ئەگەر بێت و هەر دەستدرێژێ بکەینە سەری بەڕاستی پێش هەموو کەس ئێمە دەستدرێژی ماکرۆ سەرمافەکانی خۆمانەوەکو مرۆڤ ڕاستە کاک سەروەر دەستخۆش بۆ ئامادە بوونت ئەگەر شتێک ما بێ ئاماژەی پێ بکەی لە کۆتاییە هەر شتێک ما بێ ئێمە باسمان نەکردێ لە پرۆگرامەکەیە دیارە ئێستا ئێمە لە وەرزی هاوی ناین ئەم وەرزە وەرزێکە کە یان پلانی ڕێکخراوەکە لە ڕێگەی میدیا و ئێمە ینی ئەوە بیسین و بینین کە
چندین دوان پوش و پاوان سوتیان راوە زۆر گرنگە ئێمە وەکو تاکەکانی کۆمەلگا بەرپرسیاران لەگەڵ سروش مامەڵە بکەین ئەو پوش و پاوانانی کە هەیە هەمووی ماڵی ئێمە سروش ماڵی ئێمە پێویستە هەمومان پێکەوە پارێزگاری لێ بکەین کاتێک ئاگرێک دەبینی هەوڵ بدەین بەڕاستی بۆ کۆنترۆڵکردنی کاتێک ئەگەر لە توانایی ئێمەنی ئەو تیمانی کە تیمی بەرگری شارستانی بتوانین لێی ئاگادار بکەینەوە بە ئاگایان بێنینەوە و بە خۆشحاڵیشەوە ئێمە ئەو پێنج نوێنەرایەتی کە هەمانەوە کوڕێکخراوەکەمان کە سەرجەمیان خۆبەخشن لە پلانی مانگی حەوت مانایەکێک لە کارەکانمان بە ئاگا هێنانەوەی خەڵکەوە دروستکردنی فشاریشە لەسەر لایەنە بەرپرسەکان بۆی لەمڕۆوە خەڵک بەشداری پێ بکەین بە تایبەت ئەو کەسانی کە لە ناوچە گوندنشینەکانە دانیشن بۆی بە ئاگایان بینینەوە و پێکەوە سروش بپارێزین کە بەلایانی گرنگە خاڵی کۆتاییش ئەوەیە کە میدیاکان پێویستە یانی بەڕاستی پەیامی تایبەتیان بەم پرسە هەبێت و خەڵکی لەمە بە ئاگا بێننەوە زۆر ڕاستە بگومان هەر سوتاندنی هەر کەژ و کێوێگیان هەر چەند دۆنمێک ئەوە هاوسەنگی ژیان و ژینگە لەویا تێگەچێت سپاس بۆ بەڕاستەر و خەرداخی هاوسەرۆکی ڕێکخراوی سروشتی کوردستان کە لەگەڵ مانا بوو سپاس بە ئامادەبووین